دەزگای خێرخوازی بەخشین لە پارێزگای هەڵەبجە 200 سەبەتە خۆراک کە لە چەند مادەیەک پێکدێت بەسەر خێزانە کەمدەرامەت و بێسەرپەرشتەکانی سنوورەکەدا دابەش کرد. بە چەند قۆناغێک هەستاوین بە دابەشکردنی سەبەتە خۆراک بەسەر هەژاران و کەمدارامەت و بێباوکانی سنووری پارێزگای هەڵەبجە. قۆناغی یەکەمان پێش پێش چەند ڕۆژێک پێش ڕەمەزان بوو 200 سەبەتەمان دابەش کرد و قۆناغی دووەمیشمان خستە سەرەتای ڕەمەزان ئەویش 200 سەبەتەیە کە ئەمڕۆکات لە ڕێی خێرخوازانەوە ئێمە لێرەوە سوپاسیان دەکەین و دوعای خێرمان بۆیان هەیە ئەمڕۆش 200 سەبەتە دابەش دەکەن و ئینشاءڵا بەتەماین لە قۆناغی سێهەمان کە کاتە ڕۆژانی کۆتایی ڕەمەزان و نزیکبوونەوە لە جەژن ئینشاءڵا بۆ ئەو کاتەش ئامادەکاری بکەین و چەند سەبەتێکی کرد دابەشکەین ئینشاءڵا. توێژە جیاوازەکان، ئەوانەی لە هاوکارییەکانی بەخشین سوودمەند بوون پێیان وایە کە لەم قەیرانی دواکەوتنی بەردەوامی مووچە و دۆخە ئابوورییە خراپەدا بەخشین سێبەر و چەترێکی میهرەبانییە بۆیان. وێڕای ستایشی خێرخوازانیش دەڵێن، بەخشین خزمەتێکی بێوێنەمان دەکات. خوای گەورە لێیان ڕازی بێت دەستەکانی خێرخوازی بەخشین زۆر زۆر بەدەم فەقیر و هەژار لەم کاتەشا کە بێ معاشی و بێ هاوکاری و حکومەتە قەیران ئەوان هەر بەدەمەوە بە تایبەتی بۆ مناڵانی بێ باوک خۆم حالێن مناڵی بێ باوکم هەیە لە هەموو کاتێکا بەدەم بوون کاک شێخ تاریق زۆر زۆر مانوە بێت لەگەڵمان خوای گەورە لێ ڕازی بێ و سەربەرزی دنیا و قیامەتیکان ان شاء الله هەر هەموویان خوای گەورە جەزای خێرخوازانیش باتەوە لەشتان ساغ بێ و هەمووتان خوای گەورە بتان پارێزێ زۆر زۆر وەڵی خوای گەورە مەگە چاکەی دەزگای خێرخوازی بەخشین باتەوە نە بەدەم خەڵکەوە هەن. دەست خۆشی لە بەخشین ئەکەین کە بەرنامەی بەخشین جێ دەستیان دیارە نەک لە هەڵەبجەشیدا لە هەموو کوردستانا هیوادارین بەردەوام بن ئینشاڵا سوپاسیان ئەکەین هەمیشە هاوکاری فەقیر و هەژار بوون. تا ڕادەیەکی زۆر هاوکاری چینی هەژاران ئەکات. ئەمساڵیش وەکو ساڵانێکە دەزگای خێرخوازی بەخشین هەڵسا بە هاوکاریکردنی چین و فەقیر و چینی هەژار و چینی کەمدەرامەت. داوایان لێکەم کە بەردەوام بن. ئەمە دووەم قۆناغی دابەشکردنی هاوکارییەکانە و پێش گەیشتن بە جەژنی ڕەمەزانی پیرۆزیش قۆناغی سێیەمی هاوکارییەکان دابەش دەکرێت. بەخشین لە مانگی ڕەمەزانی پیرۆز ئامانجیەتی سفرەی هەموو ماڵە هەژار و کەمدەرامەتەکان ئاوەدان بکاتەوە و خەندە بۆ سەر ڕوخساری کەمدەست و نەدارەکان بگەڕێنێتەوە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.